لامیانی بسرکردنەوەکەی دا دکتۆر ئەرسەلان بایز سەرۆکی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان امیدی خواست کوردستان هەمیشە ئارام بێت و ئاشتی و ئارامی تیایدا بەرقەرار بێت بەهۆی ئەوەی لە ئارامی و ئاشتیدا بازار سەقامگیر دەبێت و جموجۆڵی بازار زیاد دەبێت. بەڵێنی بە خەڵکی هەولێریشدا لە هەولی بەردەوام دابێت بۆ نەهێشتنی قۆرغکاری لە بازار و ڕەخساندنی هەلی کاری زیاتر بۆ خەڵکی شارەکە. وتیشی ئەگەر لیستی 102 متمانەی هاوڵاتیان بەدەست بهێنێت کار دەکات بۆ ئەوەی هەولێریەکان ئازادیەکی تەواویان هەبێت و ئازادی بازار هەبێت و قۆرغکاری نەمێنێت. امێد دەکەم کوردستان هەمیشە ئارامی و ئاشتیدا بەرقەرار بێ، چونکە لە ئارامی و ئاشتیا بازارش استقرارەکە و حرەکەی بازار زیاد دەبێت. بە من وعد دەدەم بە کۆمەڵانی خەلکی هەولێر شاری خۆشەویستی خۆم کە هەوڵ بدەم لەسەر ئیسرارکردن لەسەر ئەوەی کە بازار ئازاد بێ، قۆرغکاری نەبێ، فرسەتی کار بۆ خەلکی شاری هەولێر بدۆزینەوە، حرەکەی بازار کاری بکەین. حرەکەی بازار هەمیشە لە گەشەکردن و بەرەو پێشکەوتن نابێ، چونکە شاری هەولێر شارێکی ماندووە، شارێکی ماندووە، پێویستی بە خزمەتی زیاتر هەیە. لە بەشێکی تری قسەکانیدا سەرۆکی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان سوپاسی ئەندامان و دۆستان و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانی کرد کە لە ماوەی ڕۆژانی بانگەشەدا بە حەماسەتێکی زۆرەوە بانگەشەیان بۆ لیستەکەیان لیستی 102 کرد. داواشی کرد هەمووان هانی خەڵک بدەن بۆ ئەوەی بچنە سەر سندووقەکانی دەنگدان و دەنگ بە لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن. سوپاسی سەرجەم پێکهاتەکانی کوردستان دەکەم، سوپاسی دۆست و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەم، سوپاسی خەڵکە تێکۆشەرەکەی دەکەم کە بە شێوەیەکی مەدەنیانە بانگەشەی هەڵبژاردنەکانی خۆیان ئەنجامدا توندوتیژیان ڕەت کردەوە. سەرباری هەموو ئەو مەسەلانە وعدیان پێدەین ئەو سەمڕۆژەی کەماویشێتەوە بە شێوەیەکی هێمنانە بەڕێوە بچێت، چونکە ئارامی، ئیستیقرار، بانگەشەیەکی ئازاد، ئاوێنەیەکی جوانی هەڵبژاردنەکانی کوردستانە بۆ سەردەم ڕای ئەوروپی و دنیا. هەمیشە هەولێریەکان وەکو قەڵا پشتیوان بوونە بۆ یەکێتی و لەو پێناوەشدا دەیان ڕۆڵەی هەولێر و دەشتی هەولێر شەهید بوونە لە پێناو ڕێبازی مامدا و لە بەرامبەردا یەکێتی نیشتیمانی کوردستان بە ڕێخستنە نهێنیەکان و شانە چەکدارەکان و ئەمڕۆش بە خزمەتکردنی سەرجەم چین و توێژەکانی شارەکە هەولێری هەمیشە لە یادە و کارنامەی تایبەتی بۆ شارەکە هەیە. پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر. دەنگ بە 102 دەدەم، دەنگ بۆ 102 کۆ دەکەمەوە. قەڵای ئێمە، شورەی پشتمان، سەنگەرمان، هێزی گەلە و لیستی سەوزە ڕابەرمان.